دڵم ئەم شەو نەخۆشی نیسبەتی چاوێکی بیمارە دڵم ئەم شەو نەخۆشی نیسبەتی چاوێکی بیمارە جگەر غەڵتانی خوێنی حەسرەتی لێوێکی خوێنخوارە سرم شێواوی شێوەی فیتنە هەڵگیرسێنی شۆخێکە حەواسم تەفرەقەی عیشوەی دڵاش و بێکی عەیارە خەیاڵی زوڵفی دەرناچێ لە دڵ تا دەرنەچێ ڕۆحم سپێراوە خەزێنەی بەختی ئێمە بەو سیامارە لە شینی فرقەتی ئەودا ئەوەندە ئەشکی سوورم ڕید بە دەوری جێگەمە تا بڕدەکاتن دیدە گوڵزارە لە بۆ سەیرانی باغ و سەبزە تەکلیفم مەکەن یاران کە سەبزە و گوڵ لە چاومدا بەبێ ئەو هەر خەس و خارە نەمامی قامەتی پەروەردەی ئاوی دیدەکەی من بوو کەچی گوڵچینی باغی وەسلی ئەو ئێستا غیارە بە دەردی خۆمەوە گەرگۆشەیەگە گرم بەبێ دەنگی بەلاما دێ بە خەشم و ڕق دەڵێ خۆ نەقشی دیوارە کە دێم ئیزهاری شۆڕ و شینی دڵکەم بەڵکی ڕەحمێکە بە خەندە دێت دەڵێ خۆڵی بەسەردا بێژنەم هارە وتم بابەس بێ وجودی بێ وجودم باری خاتر بێ وتم بابەس بێ وجودی بێ وجودم باری خاتر بێ لەگەڵ دڵ گۆشەیەکم گرت ئەوم بەردا بە یەکبارە لە کونجی بێکەسیدا مودەیەکم بردە سەر ئاخر شەوێ دڵ کەوتە بەحسی بێوەفایی ئەو ستەمکارە وتم ئەی دڵ لە دولبەر شەکوەکردن حەیفە دڵ دەیوت ئەمە بۆ دڵبەرێکی دڵنەوازە و دڵازارە وتم خۆشە بە ئومێدی وەفا جەور و جەفا دەیوت بەسەر چوو عمرم و نەمدی وەفایەک لەو وتم پەنهانیە دەرحەق بە عاشق لوتفی معشوقان وتی ئەو ظاهیر و باتین لە جوملەی ئێمە بێزارە وەگەرنا دەفعەیەک بۆ دەفعی گلە دەیوت وەگەرنا دەفعەیەک لەم بینە بۆ دەفعی گلە دەیوت هەواڵێکی بپرسن چۆنە ئەو مەجنونی بێچارە لە پڕبایەک لەگەڵ بۆی ئاشنا هاتووتی مەحوی بەشارە دوێ کە ئیقباڵت مبارەک تاالعت یارە کاتم شۆخەکەی غارت گەری دین و دڵ دەیوت بپرسە حاڵی ئەو سەودا زەدەی بەدبەختی ئاوارە دەبێ بێ ئافتابی ڕوومەت و سوبحی جەبینی من چ فەرقێکی ببێ ڕۆژی لە شەو سوبحی لە ئێوارە وتم وا سەرفرازت کردم ئەمجا سا دەخیلت بم لە باتی من سەبا تۆ دەچیەوە عەرزی بکە ئەمجارە ئەگەرچی مودەیەکە من لە زڵوماتی سیابەختی ونە زەڕەی وجودم ڕۆژی ڕووناکم شەوی تارە لە فەیزی ناوی مەولانا زیا ئەددینەوە ئێستا هەموو ڕۆژە شەوم قەترەی وجودم بەحری ئەنوارە هەتا ئەو ناوە پاکەم کردە فیکر و زیکری ڕۆژ و شەو هەناسەم بۆنی میسکی گرتووە لێوم شەکەربارە بەیومنی ئەو بەهارە پاییز و زستان و هاوینم کە هەرگاهێ بکەم بەحسی لە دەورم گوڵ بە خەروارە بە ئیخلاسی ئەوم ئاوێنەکەی دڵوا جەلاداوە کە چهرەی شاهیدی مەقسوودمی تێدا نمودارە جەماڵی ڕابیتەی وا دڵبەرە بەختی خەواڵ و شم بە ئومێدی تەماشایەک هەمیشە چاوی بێدارە